یەکەم تەوەری ئەمڕۆمان پێم وابێت خزمەتێکی زۆر دەگەێنێت بە دایک و باوکەکان کە بە تایبەت منداڵی بچووکیان هەیە. منداڵ بە بەردەوامی ئەوەترە دەبێت خواردنی باش و تەندروستی بۆ دابین بکرێت، بەڵام هەندێک لەم تامانە لانێ مناڵەکە حەزی لێ نەبێت. بۆ نمونە تامی هەندێک لە سەوزەکان، هەندێک لە میوەکان بە دڵی مناڵەکە نەبێت. چۆن دایک و باوکەکە بتوانێت ئەم ئارەزووە لە مناڵەکە دروست بکات بە ڕازانەوەیەکی جوان؟ ئەمە بابەتێکە ئێمە لە یەکەم تەوەری بەرنامەکەمان ئەمانەوێت بە میواندارەتی خاتوونی بەڕێز وەیلان عەزیز ڕێنماییکاری پەروەردەیی زیاتر زانیاریتان لەسەری پێشکەش بکەین. خاتوو وەیلان فەرموو لە لامان ئامادە بیت. بەخێر بێیت. بەخێر بێیت خاتوو وەیلان. سڵاوت لێ بێت. بەیانیتان باش. بەخێر بێیت. زۆر سوپاس، مەمنون. سپاس دەکەم. بەخێر بێی سەرچاو. بەیانیتان باش. بەیانی بەڕێزت باش. باشی جەنابم. لەگەڵ ئەوەی کە دواتر من و ڕەوەند قۆڵی بۆ هەڵەماڵین و هەروەها بە بیرۆکەکانی بەڕێزت کۆمەڵێک میوە وەکو ڕازاندنەوەکەی نیشانی بینەرانمانی ئەدەین، بەڵام بە هەر سەرەتا لەمەوە دەست پێ بکەین کە هەندێک جار هەندێک لە تامەکان بەلای مناڵەوە لەوانەیە پەسەند نەبێت، بەڵام بۆ تەندروستی مناڵەکە باشە. لەم کاتانەیە ئێوە وەکو خۆتان کەسانێکە لە باخچەکان لە دایەنگەکان ئاگاتان لە خواردنی مناڵەکانە چۆن هەوڵەدەن ئەم تامانە بە مناڵەکە بناسێنن ئاشنای کەن بەم تامانە؟ باش بەیانیتان باش دووبارە سپاس بۆ ئەم دەرفەتە. هەڵبەتە خواردنی میوە یەکێکە لە ژەمە زۆر باشەکان کە مناڵ ئەتوانێت بیخوا و ئیستیفادەیەکی زۆر زۆری هەیە. و تەواوی توێژینەوەکان، تەواوی بابەتەکان لەسەر ئەم بابەتە هاوڕان کە یەکێک لە خواردنە زۆر سەرەکییەکان، زۆر باشەکان بۆ گەشە، بۆ تەندروستی مناڵ بریتییە لە خواردنی میوە. هەر بۆیە ئەم هەستە، ئەم شعورە هەر لە سەرەتاوە لە خێزانەوە یەکسەر دروست دەبێ، حەزەکەن مناڵەکانیان یەکسەر یەکەم ژەم لە دوای شیربڕینەوە میوەیان پێ بدەن. خەمێکی زۆر، حەزێکی زۆر لە دایک لە باوکا هەیە بۆ ئەم بابەتە کە ئەمە شتێکی خۆی زۆر باشە چونکە هەستەکەم ئەگەر دایک و باوک خەمی ئەو خەمە زۆر گەورە لە ناخیانا نەبێ ڕەنگە پەروەردەکردن و گەورەکردنی منداڵ ئەرکێکی ئەوەندە قورس بێ کە بە هەموو کەس نەکرێ. هەر بۆیە ئەم ویستە، ئەم حەزە خۆڕسکانە لە دایکا هەیە، لە باوکا هەیە بۆ گەورەکردن و خەم خواردنی لایەنی تەندروستی و پەروەردەیی منداڵەکانیان، ئەمە شتێکی زۆر باشە، بۆیە هەر ئەبینی لە خێزانەوە یەکسەر ئەم خەمە سەرچاوە ئەگرێ. خۆشبەختانە کاتێک ئیتر تەمەنی منداڵەکەیان ئەگاتە ئەوەی بێنە دایەنگە یاخود بێنە باخچە، لە دوای search مەسەن گەڕان بەناو باخچەکانە، پرسیارکردنی ئەوەی کامە ژوورێتی کامە دادێتی، یەکسەر پرسیاری دوای ئەمانە بەوە دەستپێکاڵێ میوەتان هەیە؟ چیان پێ ئەدەن ڕۆژانە؟ کە ئەمە خۆی لە خۆیا شتێکی زۆر زۆر باشە. هەم دایەنگەکان و باخچەکان خۆیان زۆر ئیهتیمام بەم بابەتە ئەدەن، هەم ئەم ویستە زۆرەی دایک و باوک بۆ ئەم لایەنە وای کردووە کە ئیهتیمامەکەیان بۆ ئەم بابەتە زیاتر بکەن. هەڵبەتە خواردنی میوە و هەموو خواردنێک بە گشتی و میوە بە تایبەت سەرەتا بۆ مناڵ کە تامی ئەکا قورسە زەحمەتە یەکسەر قبوڵ کردنی ئەم تامە لەلای حەتا توێژینەوەیەک هەیە ئەڵێ مناڵێک بۆ ئەوەی بڕیار بدات ئەم میوەیە خۆشە لەلای و بیخوا ئەبێ لایەنی کەم 10 بۆ 15 جار تێستی بکا تاقی بکاتەوە تامەکەی تاوەکو ئیتر ببێتە پێی خۆش نەبوو یان نەیخوارد دایک و باوکەکە کۆڵ نەدەن. بەردەوام بن بەردەوام بن ئاساییە وابێ لە بڕێکی کەمەوە دەست پێ بکرێ هەتاوەکو زۆرتر. سەبارەت بەو پرسیارەی کە مەسەلەن لە دایەنگە و باخچەکانا ئێمە بە حوکمی کارکردنمان زیاتر لەو شوێنانە ئیتیمامێکی زۆر بەم لایەنە ئەدرێ بە گشتی لە هەموویان و هەوڵ ئەدرێ مناڵەکان بە ڕێگا و شێوازی جیاواز حەز بە خواردنی میوە بکەن جارێ هەر بەشێکی هەر خۆی لەبەرئەوەی کە دایەنگە و باخچەکان پڕیەتی لە مناڵ، لە ژوورێکا لەوانەیە 10، 15 و جاری وایە 20 مناڵێکیش هەبێ. هەر خۆی بەمە کە یەتە ناو ئەم مناڵانەوە سەیرەکات بەشێکی زۆری ئەم مناڵانە میوە ئەخۆن گرفتێکی بەشی زۆربەیان چارەسەر ئەبێ. یانی زۆربەی کات ئەو مناڵانەی کە لە ماڵەوە خواردن ناخۆن، ئەو مناڵانەی کە لە ماڵەوە میوە ناخۆن، کاتێک یەنە دایەنگە و باخچە و مشکیلەیان بە ئۆتۆماتیکی نامێنێ. چونکە مناڵ عادەتی حەزی بە چاولێکردن و لاساییکردنەوەی ئەوانی تر هەیە و لە لایەنی پەروەردەیشەوە زۆرتر مناڵ ئەوە ئەکا کە ئەیبینێ کە هەز مەسەلەن لە چواردەوریا ڕوو ئەدا نەک ئەوەی کە پێی ئەڵێین. ئێمە زۆر جار مشکیلەکەمان ئەمەیە لە ماڵەوە دایک باوک حەز ئەکات مناڵەکەی میوە بخوا بەس ڕەنگە خۆی زۆر نەیخوا یان حەز ئەکات مناڵەکەی بیخوا بەڵام ڕەنگە کاتەکەی ئەوەندە زۆر نەبێت دابنیشێ لەگەڵیا تاوەکو مناڵەکە فێر بێ چاوی لێ بکا بەس کاتێک ئەچنە ناو دایەنگەکان ئەچنە ناو باخچەکان ئەم مشکیلە ئیتر نامێنێت چونکە مناڵەکانی تر ئەبینن چاو لە یەکتر ئەکەن بەشێکی تری بریتیە لە وەکو چالاکی. ئەم میوانە عەرزەکەن. بۆ نموونە لە باخچەکانا. باسی strawberry باسی شلیگ ئەکەن بۆ ڕۆژی دوای وەکو چالاکی شلیگ ئەهێنن باسی ئەکەن شلیگ چییە وێنەکەی پیشان ئەدرێ و ئەم مناڵە وای لێ حەز بکات هەست بکات ئەمە شتێکی خۆشە بەلایەوە میوە خواردن وەکو چالاکییەکی خۆش ئەبینێ نەک وەکو ئەوەی تر واجبیەتی و ئەبێ بیخوا تەبعەن بەشێک لە گرفتی مناڵان هەر ئەمەیە کاتێک پێی ئەڵێی میوە بخۆ وا هەستەکا ئیتر شتێکە بۆ تۆی ئەکا بۆ دایکی ئەکا بۆ باوکی ئەکا ئەم میوە ئەخوا لەبەرئەوەی باوکی پێی خۆشە میوە ئەخوا لەبەرئەوەی دایکی پێی خۆش بەس کاتێک ئەبێتە چالاکییەکی خۆی ئیشی لەسەر ئەکات ئەیبینێ دەستی لێ ئەدا فێر ئەبێ ئەم ئەم شلیکە چۆن بەرهەمیە چەنێک سوودی پێ ئەگەیەنێ ئیتر هەستەکا شتێکە بۆ خۆی ئەکا. بەشێکی تریشی بریتیە لە ڕازاندنەوەی ئەم میوانە بە شێوەیەکی جوان. ئەمە لە باخچەش هەر ڕاستە و بۆ ماڵەوەش هەر ڕاستە. جاری وایە مناڵ کاتێک میوەیەک بە شپرزی ئەخەیتە بەردەمی یان هەر بە تێکوڵەکەوە ئەیخەیتە بەردەمی ڕەنگە حەز و ویستی بۆ خواردنی زۆر کەمتر بێ لەوەی کە تۆ ئەم میوەیە ئەم خواردنە بە دیزاینێکی جوانتر بۆی بڕازێنیتەوە بیەیتە دەستی بەم جۆرە ویستی خواردنەکەی زیاتر ئەبێ حەزی لێیەتی بەلایەوە جوانترە چاوی بەشدارە لە بینینی بە شێوەیەکی جوان ئەیبینێ گوێچکەکانی مەسەلەن ئەیبیستێ پێی خۆ بە هەموو شێوە تامی ئەکا هەستەکا تامی خۆشترە بەم جۆرە مناڵ زیاتر حەز بە خواردنی ئەکا و لە دایەنگە و باخچەکانیش بەم جۆرە زیاتر هانی مناڵ ئەدرێ بۆ خواردنی. خاتوو واران، کەواتە ئەتوانین بڵێین دایک و باوکەکە هۆکارن بۆ ئەوەی کە هەندێک لە مناڵەکان میوە نەخۆن یان هیچ شتێکی دیکە نەخۆن کە ئەمە گرفتێکی گەورەی دایکان و باوکانە کە ئەڵێن مناڵەکەم هیچ ناخوا یان میوە ناخوا بە تایبەتی بەڵام ئەگەر دایک و باوکەکە خۆیان دابنیشن میوەکان توێکڵەکەی لێ بکەنەوە خۆیان بیخۆن لەبەر چاوی مناڵەکە ئەمە نابێتە هۆکارێک بۆی کە مناڵەکەش فێر بێت لاسایی ئەمان بکاتەوە و میوە بخوات جیاواز لەوەی کە لە سەلاجەکەیا بێت مناڵەکە خۆی ناچێت دەریکات. ئەکید ئەوە زۆر تەواوە یەکێک لەو غەڵەتە زۆر زۆر گەورانەی کە دایک و باوک ئەتوانم ناوی بنێم زۆر گەورە لە خوا پێدانی میوە بە مناڵا ڕووبەڕووی ئەبێتەوە بە زۆر پێدانی میوەیە بە مناڵ لەبەرئەوەی زۆر حەزەکا زۆر ویستی ئەوەی هەیە ئەم مناڵەی خواردن بخوا میوە بخوا گەشە بکە ئەم ویستە بۆ خۆی زۆر باشە بەڵام زیاڕەوی کردن لەم ویستەیە یاخود نەزانینی ئەوەی کە چۆن بتوانی بگەی بەم ویستە لە بری قازانج زەرەدانە لە منداڵەکەت تاوان بە چی ئازانی ئەم دایکانم باوکە لە پێدانی خواردن بە مناڵە توندوتیژە، چونکە توندوتیژی هەر ئەوە نییە تۆ لە مناڵەکەت بێی یان پاڵێکی یان هاوارێ بکەی بەسەریا، ئێمە هەندێک جار لە هەندێک شتا ڕەنگە توندوتیژی بەرامبەر بە منداڵەکانمان بنوێنین، یەکێک لەوانە خواردن یان خواردنی میوەیە، بە چی ئازانین؟ یەکێک لەو نیشانانە ئەوەیە کە ئەم دایکە خۆی جۆری خواردنەکە دیاری ئەکا، یانی هیچ ئازادییەک بۆ ئەم مناڵە ناهێڵێتەوە، پێڵێ تۆ بێ سێو بخۆی، ترم مناڵە حەزی لێیەتی یان نا بۆی گرینگ نابێ ئەڵێ باشە من خوێندوومەتەوە یان ئەبێ ئەم فڵان میوە بخۆی ئەم ئەڤۆکادۆ بۆ ئەمە باشە لە فڵان بەرنامە گوێی لێ بووە یان لە فڵان page ا گوێی لێ بووە ئەم خواردنە لەبەرئەوەی باشە ئەیسەپێنێ بەسەر مناڵەکە ئەبێ هەر بیخۆی ئەبێ هەر بیخۆی چونکە زۆر باشە ئەمە بۆ تۆ هیچ گرینگی بەڕای مناڵەکە نادا لە بابەتی هەڵبژاردنی میوەکانە یەکێکی تر لە نیشانەکان ئەوەیە کە بڕەکەی خۆت دیاری ئەکەی مەسەلەن قاپێک میوەی بۆ ئەهێنێ ئەڵێ ئەبێ تۆ تەواوی کەی مەسەلەن حساب بۆ نەکردن بۆ توانای خواردنی ئەم مناڵە وا هەستەکای تر ئەم قاپە میوەیە ئەگەر ئەم تەواوی نەکا ئیتر سوودێکی وەرنەگرتووە لە کاتێکا ئەسڵ خۆی وانییە ئەگەر بەشێکیشی خواردبێ کەمێکیشی خواردبێ ئیستیفادەی خۆی هەر وەرگرتووە و یەکێک لە جۆرەکانی توندوتیژی لە بابەتی میوە خواردنە کە ڕەنگە زۆر کات بیبینین بابەتی بەراوردکاری مناڵەکەی خۆتە بە مناڵێکی تر جا ئیتر مناڵێکی ترە بە عەمەلی لەوێ کە خوشک و براکەیەتی یان دراوسێتانە یان ناسیاوە یان مناڵێکی ترە لە social media ڤیدیۆکەیەنێ پیشانی یاڵا ئا چۆن ئەیخوا تۆ نایخۆیت ئەمە جۆرێک لە توندوتیژی و ناڕەحەتی بۆ مناڵ دروست دەکا ڕاستە ئامانجەکەی خەم خواردن و زیاتر هەوڵدانە بۆ ئەوەی کە مناڵەکەت میوە بخوا بەڵام بە تەریقە و ڕێگایەکی غەڵەت تەبعەن ئەمە کۆمەڵێک زەرەدی زۆر زۆریش یەکێک لەوانە مەسەلەن کاتێک خواردن بە زۆری بە مناڵ بابەتی ئەوەی مەسەلەن ئەڕشێتەوە حەزی لێی نابێت سیستەمی خواردن کە ئەمە بابەتە تەندروستیەکەی زۆر ناچینە ناوی بەڵام ئەوەی کە ڕەبتی بە ئیشەکەی ئێمەوە هەیە کە ئەبێتە زەرەد بۆ ئەم مناڵە ئەوەیە کە ئەم مناڵە ڕقی لە خواردن ئەبێتەوە. یانی خواردن ئەبێت بە شتێکی زۆر بێزارکەر لەلای وا هەستەکات تەعزیبە بۆی نەک سوود. بڕوا بکەن بەشێکی زۆر لەو مناڵانەی کە حەزیان بە خواردن یان بە نەخواردنی میوە نیە لەبەرئەوە نیە حەزیان لە میوەکە نیە لەبەرئەوەی ئەسڵ لە میوەکە ئەترسن ئەترسن لەوەی کە بیڕێژن. یانی ئەوە یەکێکە مەسا ئەترسن لەوەی کە نەتوانن هەمووی تەواو کەن. ئەترسن لەوەی کە بەو جۆرەی دایکی پێی خۆشە نەتوانێ بیخوا. هەنێک جار بۆ نمونە شوتیە خوا نیە خۆی ئاوا بەردەمی جلەکانی تەڕەکات لێی توڕابن جارێکی تر بتر پێم وابێ حەز بە خواردنی شوتی ناکا هەست ئەکا خواردنی شوتی شتێکی خراپە چونکە ئەکرێ بڕژێ و ئەکرێ دایکی توڕە بێ ئەکرێ باوکی دڵنیایە لە دوای هەموو شوتی خواردنێک توڕەبوونێک هەیە. خواردن توڕەبوونێک هەیە سزایەک هەیە دەم و چاو بەیەکدادانێک هەیە جا ئەمە زۆر خراپە و یەکێک لە خراپیەکانی بە زۆر پێدانی میوە بە مناڵ ئەوەیە کە ئیتر مناڵ متمانەی بە خۆی نامێنێ. یانی ئێمە هەمیشە ئەڵێین بۆ ئەوەی مناڵەکەت باوەڕی بە خۆی هەبێ، بتوانێ قسە بکات، بتوانێ ڕای خۆی هەبێ، ڕای وەربگرە. ئێ تۆ لە سەرەتاییترین مافی خۆی کە میوە خواردنە، ئەم ئازادییەی پێ نەدەی، مناڵ لە کوێ بتوانێ هەستی متمانە بەخۆبوون لە ناو ناخیا دروست بێ؟ بۆیە قسەکەی جەنابت تەواوە. مناڵەکان خێزانەکان وا باشترن نمونەیەکی کرداری بن بۆ مناڵەکانیان لە هەموو ڕوێکەوە و لە ناو تەنانەت لە میوە خواردنیشا. زۆر باشە جا خاتوو وەیلان با ئێمە بین لەگەڵ بەڕێزت هەم دەست بکەین بە تۆزێک ڕازانەوەی میوەکان هەم ئەوەی کە گفتوگۆکەمان لەگەڵ بەڕێزت بەردەوامی هەبێ ڕۆمان وەرە با دەست پێ بکەین ئێمەش جا دوێنێ شەو من کۆمەڵێک ڕەسمم پەیا کردووە ئەمڕۆ ڕەوەند لە منی ئەپرسی دابەشمان کردووە هەر یەکە و چی دروست بکەیت من خۆم جەنابیشت زیرەکم لە مەوزوعی ڕازانەوەی میوە یعنی تۆ پێویستە بۆ ڕەسمە نییە دێ و زۆر بەس هەر لای مەبە. با جووتێک دەستکێش بەکاربهێنین جا کەواتە ئێمە ئێستا هەر یەکەمان جۆرێک دیزاینێک حازرەکەیت؟ بەڵێ خۆی هەندێک لە میوەکان هەیە ڕەنگ و ڕوویەکی هەیە پێم وابێت ئەمە بۆ مناڵەکە ئەمانەی تر حەزی بۆ دروستەکە بۆ نمونە شلک نییە ڕەنگ و ڕووی جوانە پێم وابێ هەر مناڵ حەزیشەکات تامەکەی تاقیکاتەوە وایە؟ ڕاستە. ئەی ئەوەی کە تۆ بۆ نمونە چیرۆک بۆ ئەم میوانە دروست بکەیت من خوشکەزایەکم لە ماڵەوە بۆ نمونە لالەنگیەکە کە قاشەکە ماوە دانە دانە قاشە ئەڵێم ئەوە ها دەڵێ ئەچمە ناو سکی لیۆوە ئەمەوێ بڕۆم بزانم دنیای ناو جیهانی لیۆ چۆنە یانی ئەم چیرۆک وتنانەش پێم وابێ تا ڕادەیەک کاریگەری ئەبێت. ئا ڕاستە تەبعەن من ئەم ستیلەم هەستەکەم دابنێم باشترە. تەبعەن یەکێک لەو کە باسی چالاکیم کرد نەچوومە ناو تەفاسیلی چالاکیەکانەوە یەکێک لەو شتانەی کە ئەکرێ هەر ئەوەیە کە بەڕێزت باست کرد بابەتی چیرۆک حتا ئێستا چیرۆک لەسەر میوەکان زۆر زۆرە یعنی هەر لە بازارە بۆ دایکێک کە حەز بکا مناڵەکەی میوە بخوا جام بە تەمام ئەوە دروستکەم ئەی ئەمەیان ئەوەی منە مامۆستا ئەتوانی دروستی کەی بزانین لەگەڵ مامۆستا ئەتوانی بزانین کاممان جوانتر دروستی ئەەکەین. زۆر باشە کاتە با دەست پێ بکەین ئەمەی کە بە سەیری من مەکە مامۆستا. باش بەسەر چاو. ئەمەی کە ڕەوەند و مامۆستا وەیلان دروستەکەن پێویستی بە مۆزە کیوی لەگەڵ لالنگی. ئەی تۆ چی ئەکەی؟ منیش ئەگە عەزیەت کێشن قارپێکم پێ بن دەستەکانە خۆش بێ. بیرۆکەکەی منیش پێویستی بە لالەنگییەکە لەگەڵ چەند دەنکێک ترێ ڕەش و هەروەها با منیش قۆپیە بکەم ئەوەتا خەیار چونکە خەیارمان لێرە نیە بە سێوی سەوزیش ئەتوانین دروستی بکەین. تەبعەن هەر خۆی جاری وایە بەشێک لەم میوانە کە تێکەڵی ئەکەی ئەیکەی بە زەڵاتە بۆ خۆی ئەم تێکەڵ کردنی ڕەنگانە وا لە مناڵە کات حەز بکات حەزی لێی بێ یانی مناڵەکان زۆر حەزیان لە ڕەنگە یانی بۆیە زۆربەی یاریەکانی مناڵیش ئەگەر دیقەت بەی ئێستا لە بازاڕە ئەلوانی زۆر تایە لە بەرەوەی مناڵ حەزی بەمە هەیە بزا لە تەمەنێکی زۆر بچووکە حەزیان لێیەتی جا ئەکرێ ئەمە مەسەلەن هەر خۆی کە ئەیکەی بە زەڵاتە بە shape ی جیاواز جیاواز ئەی بڕی و تێکەڵی ئەکەیت و چەتاڵێکی حتا ئێستا لە بابەتی چەتاڵ و بەکارهێنانی ئەو شتانەی کە بەکارهێنرێن بۆ خواردنی میوەکە shape ی جیاواز هەیە شێوەی جیاواز جیاواز هەیە کە ئەکرێ ئەمانە حتا گەر حەزی لە میوەکەش نەبێ بەهۆی ئەو شتەوە بتوانێت مناڵەکە حەز بکات تێستی بکا بیبینێ تاقی بکاتەوە بۆیە چەتاڵ هەیە مەسەلەن لە شێوەی سەری کەروێشکا هەیە لە شێوەی مەسەلەن سەرقازێکە هەیە چەتاڵەکە خۆی لە شێوەی می مناڵ حەزەکە ئەمە تاقی بکاتەوە. کاتە قاپ زۆر کاریگەری هەیە حتا شکڵی قاپەکەش زۆر کاریگەری هەیە یعنی جاری وایە مناڵ شتێک ناخوات بەس کە لە قاپە تایبەتەکەی خۆیا بۆی ئەبێ حەزەکا بیخوات بۆیە زۆر زۆر گرینگە یەکێک لە تەکنیکەکان کە من ئەمشەو بەڕاستی خۆم نەمەزانی ئەو حەزەکەم بە بینەرانی بڵێم لێرەوە کە نەمەزانی تەسیری هەیە لەسەر خواردنی میوە بریتی بوو لە من ئەتوانم مۆزەکەی جەناب عەفو مناڵ خۆی بەرە بۆ میوە کڕین. یانی یەکێک شتێکی زۆر تازە بوو بەلای من ئێمە عادەتەن وا فێر بووین. میوە ئەکڕین ئەیهێنین بۆ ماڵەوە محاوەلە لەگەڵ مناڵەکە ئەکەین کە بیخوا لە بری ئەوە خۆی بەرە. سوودی ئەمە چیە مامۆستا؟ سوودی ئەمە ئەوەیە کاتێک ئەچی مەسەلەن ئەڵێی ئەمڕۆ ئەچین بۆ میوە کڕین بۆ ئەم بۆ فڵان مارکێت مناڵەکە ئەبێ ئەڵێ ئەمڕۆ بە دڵی تۆ میوە ئەکڕین تۆ حەزێ لە چی بێ یەڵا یەی سەیرەکەی بێتە شوێنێک کە میوەی لێیە مناڵەکە خۆی هەڵی ئەبژێرێ مەسەڵەن دایکە حەزم لەم میوەیە دایکە ئەمە ئەها چەند جوانە ئەمە ڕەنگەکەی وایە کاتێک مناڵ خۆی ئیختیاری ئەم میوەیە ئەکات زۆرتر حەزی لێی ئەبێ حەزەکا بیخوا بە ئی خۆی ئەزانێ هەستەکا مە شتێک کە خۆی کردوویەتی خۆی بە خاوەنی ئەم میوەیە ئەزانێ هەتا بەلایەوە مهمە مەسەن خوشکەکەشی ئەڵێ بیخۆ ئا میوەکەی من چەند خۆشە چەند باشە ئەم هەستی خاوەندارێتیە بۆ میوەکان وا ئەکات مناڵ زۆرتر حەز بکا خۆی بیخوا و بێتە هاندەرێکی باشیش بۆ ئەوانی تر کە لە چواردەوریەتی بیخۆن. هەستەکەم لە متمانە بەخۆییشا کاریگەری. مامۆستا من ئەوەی تۆ ناکەم. وەڵا؟ من گۆڕیم. گۆڕی زۆر باشەکەی. ئەمە کردە بە ئەمە هەر لە خۆمەوە شتێک ئەکەم. تاوان ئەم بابەتی ڕازاندنەوەی میوە دەست و پەنجە ڕاهاتنی لەگەڵ زۆر پێویستە. وایە ئەوەی کە دووبارەی کە دایکە و بیزات ئەوانەی یەکێک لەو لەو شتانەی کە من هەمیشە ئەڵێم بە ئەو بەڕێزانەی کە لە باخچە و دایەنگەکان ئیشەکەن ئەوەیە کە ئەڵێم ئێوە ئەوەندە دەست و پەنجەتان لەگەڵ مناڵ و خواردنی مناڵ و ئەوە ڕادێ مناڵەکانتان ئەحەسێنەوە بەڕاستی ینی زۆر زۆر دەست و پەنجە. مامۆستا شتێکی تر هەیە مناڵ لە ئێستایا بە تایبەتی فێری ئەوە بووە کە نایەتە سەر مێزی نان خواردن نان ناخوات ئەگەر ئەمە جارێک دوو جار بە قسەی بکەی بچی خواردنێکی تری بۆ حازر کەی ئەگەر تەلەفون کەی بە delivery خواردنێکی بۆ بێ بەدڵی خۆی ئەمە کاریگەریەکی بێ لەسەر ئەو مناڵە. خۆی یەکێک لە تەکنیکەکانی بڵێین هاندانی مناڵ بۆ خواردنی میوە ئەوەیە کە ئیختیاری تری مەیەرێ. زۆر غەڵەتە مناڵ ینی کاتێک خواردنێک حازر ئەکەی جا ئیتر هەر شتێکە میوەیە یان خواردنە ئەگەر نەیخوار بەدیلی دووەمی مەیەرێ و زۆریشی لێ مەکە ینی هەردووکی هەر تەواوە. زۆری لێ مەکە بۆ خواردنی نەیخوار بڵێ قەیچێکە مەسەلەن ئاساییە مەیخۆ بەڵام با قاپە میوەکە هەر لەویا بێ لەو کاتی تر هەستەکا برسیەتی هەستەکا بەدیلی تر نییە بۆ ئەم خواردنە ناچارە بێ هەڵەستێ میوەکە هەرە خوا ئینجا عادەتەن هەموو کوردیش ئەڵێ لەسەر برسێتی زۆرتر تام لە خواردنی ئەو شتانە ئەکەی یانی ئەو کاتی کە خۆی هەستەکات برسیەتی زۆرتر تام لە خواردنی ئەکا ئەمە وای لێکا زۆرتر حەزی لێی بێ بۆیە بەدیلی یەکێک لە ڕێگا زۆر غەڵەتەکان کە دایک و باوک ئەگونجێت بەکاری بهێنن ئەوەیە کە بەڵێندانێکی خراپ بە خاتری ئەوەی مناڵەکەت یانی بێ مناڵ تێبگا لەوەی کە میوە خواردن یان خواردنی خواردن واجبی خۆیەتی لەبەر خاتری هیچ شت و هیچ کەسێک نییە بە نمونە پێڵێ گەر میوەکەت بخۆی جبز بۆ کڕم عەفو جبز بۆ کڕم یان ساردیت بۆ کڕم یان مۆبایلت ئێمێ ئەمە بەڵێندانێکی غەڵەتە پاداشتدانە لە ڕاستیا پاداش یانی وا هەست ئەکا لەبەر خاتری تۆ لەبەر خاتری شتێک ئەبێت ئەم میوەیە بخوا کە ئەسڵ خۆی خواردنی میوە مەسەلەن بەش بۆ خۆیەتی بۆ باشە مامۆستا کە ئەگەر مناڵەکە فێری ئەوە بوو یەک جار دوو جار کە وتی ناخۆم ما ناتە سەر سفرە لە ژەمی سەرەکییا بەشداری نەکرد چی بکە ئەم دایک و باوکە دایک و باوکە یەکسەر ڕاکە شتێکی تری بۆ حەزرەکە ئەڵێ مناڵەکەم ئەمرێ لە برسا ئایا ئەمرێ لە برسا؟ جا هەر ئەمەیە بەشێکی ئەوەی کە بێگومان کەس ینی نامرێ لە برسا بگاتە ئەو ئاستەی زۆر برسی بێ هەر خۆی هەڵپە بۆ خواردنەکە کات و خواردن ئەخوات کە لەبەر هەرچیەکە بێت ئەیخوات بیسەبێت بەشێکی تری ئەوەیە ینی ئەم ئەم ئەمەیە کە ئێستا ئێمە ئەنجامیە دێ خواردنە یان میوەیە بە جۆرێک بۆی حازر بکە کە حەزی لێتی بەشێکی تری تێکەڵکردنە یانی جاری وایە ئەکرێت ئێمە هەندێک مەسەلەن خواردن دروست بکەین کە مناڵ تێکەڵەی کۆمەڵێک شت بێ نەتیجە مناڵەکەش زۆرتر حەزێ و من ویستم خۆرێ دروست کەم هەستەکەم بۆم دروست نابێ. سەحەر تۆ وازنی کەم کردم. کامە؟ سەیری ئەو شتە کردم. نا وەڵا شتێکیشی خراپ نیت وەڵا ڕەوەند. نا ئیزا من زۆر زۆر. ئێستا ئەم بیرۆکەی من وەرم گرتووە بەس ئەمەی تۆ هی خۆتە. جا تۆ ئەتوانی ئەوەش بەکار بێنی هی من. دەست خۆش بێ نا هەر ئەوەی خۆت جوانە من تەواوم کرد تەقریبەن. من جارێ ماویشە جارێ بەردەوامە ڕەوان ئێستا ئەمەی من تەواو بوو بوو بە نازانم تا چەند دیارە لە من ناتوانم خواری کەم و غەرەوە تێکەچێ. ئەمەی منیش ماسییەکە، ئەمەش بڵقەکەی ناو دەمیەتی. ئەوە بڵقەکان ئەمەش لە جیاتی ئەمە بوو خەیار بێ توێکڵەکەی ئاوا وەکو گژوگیاکەی ناو ئاوەکە لە خوارە دانی بەس هیچ خەیارمان نەبوو من بەس سێوی سەوز دەبرم کرد. دەستان خۆش بێ. دەستی ئەمەی جەنابت منیش خۆش. شێوەی نیشانمانی دارێکە ئەوەی و ئەزیەت ئەمە کێشەی؟ گیاک. بگرە بە جا کامێرا. ئەمە ئێستا مەسە هەر خۆمان کە چەنێک گەورەین لە دروستکردنی ئەم خواردنانە تەمەتوع وەرئەگرینەوە تا مەسەلەن جۆرێک لە منافس لە نێوانمانە و هەستەکای ئەم جوانترەی هەستە ئەمە بۆ بۆ مناڵ زۆر دروستتریشە یعنی لێی گەڕێ با بۆ خۆی یعنی ئێستا شتەکان زۆر ئاسانترن ئەتوانی search ێ بکەی شتێکی زۆر ئاسان بهێنی بۆ مناڵەکەت خۆی دروستی کات خۆی دروستی کات یعنی ئەمە تقریبا لە چوار ساڵ ئیتر مناڵ ئەبێ فێری ئەمانە ببێ ڕەنگە بۆ مناڵێکی بچووکتر لەو تەمەنە تۆزێک زەحمەت بێ دایک و باوک یارمەتی بە. بەشێکی ئەمە بۆ تەرکیز زۆر زۆر باشە یعنی shape ێکی بۆنیش شێوەیەکی لەم جۆرە ئەڵێ بزانم تۆ ئەتوانی ئەمە دروستکەی و دواتر لەو شتێک کە تۆ دروستت کردووە هەموومان ئەیخۆین ئەمە بۆ تەرکیز زۆر باشە مناڵ وا لێکا بیر بکاتەوە فێری پاکردنی میوەکە ببێ. ئێمە یەکێک لەو شتانەی زۆر زۆر خەممانە ئەوەیە کە بەردەوام ترسێکی زیاد لە پێویستمان هەیە بۆ مناڵەکانمان وا هەستەکەین ئەگەر ئەم چەقۆیە بە دەستیەوە بێ پەنجەی ببڕێ موشکیلەیەکی زۆر زۆر گەورەیە کە ئەسڵ خۆی وایە جاروبار عەزێتی بگا جاروبار پەنجەیشی ببڕێ normal ە گرینگ مناڵەکانمان بتوانێ جارێکی تر بە دروستی بەکاری هێنێ مامۆستا گەر جارێک پەنجەی ببڕێ بالضبط بۆیە ئەمە هەم متمانە بەخۆبوونە هەستەکە ئەتوانێ شتێک ئەنجام بدا. سەرەتا ڕەنگە ناڕێکتر بێت، دووەم جار، سێم جار زۆر باشترە. لە چوارەمای تر ئەتوانێت جیاوازتر لەمە شتێکی تر دروست بکا. فکرەی تری بۆ دروست دەبێ. یانی هەست دەکا ئەڵێ دایکە ئەمە ئەگەر ئەمەش نەبێ ئەتوانم بەمە. ئەی دایکە بۆ لە بری ئەمە سێوەکە بەکار نەهێنم؟ ئەی باشە دایکە ئەگەر ترێکە بۆ مەسەلەن نەکەم بەمە لێرە؟ ئەم جۆرە لە چ ئەمە هەم چالاکییەکی تەرکیزییە هەم کۆمەڵایەتییە. یانی وای لێ مەسەل مناقەشە ئەکا پرسیار ئەکا ئیتر مناڵ ترسی لە تاقیکردنەوە ئەشکێ ترسی لە پرسیارکردن ئەشکێ ئەتوانێ ئەنجا جگە لەوەش تەمەتوع لە چالاکیەکە بینێ و لە هەمووی گرینگتر کە بابەتەکەی ئێمەیە بریتە لەوەی کە حەزەکات بیخوا شتێک کە خۆی بەدەست و پەنجەی خۆی دروستی کردووە ئەکرێ لە ڕێگەی ئەم تەکنیکانەوە مناڵ زیاتر هان بدەین. ئەمە منیش گوڵێکیشم دروست کرد شلێک هەرچەند شلێک بەخوا پێویستی بە گوڵ دروست کردنە ئەمە نەخۆی ماشەڵڵا جوانە بەس ئەمەش بیرۆکەیەکە ئەم بیرۆکەیەش شتی تریش هەیە هەندێک shape هەن لە بازار shape ی دڵیان گوڵە ئەکرێ قاڵبەکان ئەکرێ ئەم مەسەن سێوەکە بەو shape ای بڕی چیلکەکان هەن لەمە گەورەترن بۆی ئەکەی پێوەی وەکو شێوەی جا ئەتوانی بۆی بکەی بە سارد مەسەلەن مناڵ لە هاوینا زۆر زۆر حەزی لە ساردەمەنیە حەزی لە دۆدرمەیە حەزی لە چلورێ ئەمانەش ئێستا مەسە هەر لە یوتوب search ێ بکە لە گۆگل search پێتەڵێ چۆنێتی دروستکردنی تێکەڵی چەند جۆر میوەیە کە شیری لەگەڵ تێکەڵەکەی توی خەیتە freezer ەوە مامۆستا لەبری بڕۆی لە دوکان بۆی بکڕی کە نازانی دەقیق لە چی دروست کراوە بە دەستی خۆی ئەگەر خۆشی دیسان مشارەکە بکا هەر زۆر زۆر باشتریشە بێ. مامۆستا نمرەمان بەرێ. زۆر قورسە لە چەند؟ مامۆستا لە دە لە سێ. باشە من نمرە ئەیەم بە ئێوە ئێوەش نمرە من؟ بۆڵا زۆر. ئەم زۆر قاپە تۆ دڵنیام گرتە لە بەدەستەوە ئیشەکەم. ئەم داوای هەڵسەنگاند بەخۆیانی ئەوەی کە من پارە بە ئیشەکەم. بڕوا بکە ناوێرم خواری کەمەوە گینا زۆر زۆر جوانترە وەک لەوەی کە بینەران وایە بێ ئەیبینن. لەسەرەوە نیشان بدرێت. دەستان خۆش بێ. ئێ بەدڵتە وەکو مامۆستا ڕەنگ لەیلا؟ ڕەنگەکانت جا ئەمە ئەبێ دە بابەتی نمرە ئەبێ زۆر هەڵسەنگاندنی بۆ بکەی بۆیە ڕەنگە زۆر عادل نەبم لە دانانی یا قەی ناکە چونکە ئەبێت بە باش قەی و ناکە زۆر بەڵام باش ئێستا و باسی ئەمانە ڕەنگەکانە بێ. کرد من هەموو ڕەنگەکانم تێکردووە. ئه تەواو جا ویستم باشە. وا بڵێم ئەنواعی میوەکانی تیایە دەستخۆشەی پی جیاوازت یەڵا نۆ لە دە ئەو دەیەوێ. ئەوەی کەم ئەوەی سەحەر ئەخوات کەمترین ڤیتامینی بەرەکەوێ. بۆ بۆ ئەوەی من ئەخر ئەها من زۆرتر یەکەم. ڤیتامین سی هەیە ئەوە ترێ تا چەند باشە ئەو شلکەش بەلایەوە دابنێن بە گوڵەکە. دەستان خۆش بێ نۆ لە دە ژەیەم بە تۆ. دەستی خۆش بێ ئەوەی با دڵم باشە. جەنابیشت تەمەن عەزیەت کێشی ویستم بەرزی یەک کەیتەوە با. ئەوە تۆزێ شێوەشی تێک چوو لەبەرەی کە خوارم کردەوە ئەمەی گینا من زۆر زۆر جوانتر بوو شێوەی کە بە ڕێکی دامنا. جوانە وەڵا. دارێکە مەسەلەن هەرچەند پێم وابێ عەکسە شتێکی وایە زۆر داری مامۆستا خورمایە. با من ئەوەی تۆ. ئا ئەمە لق و پۆکەیەتی. بەڵێ بەڵێ ئەمە قەدەکەیەتی ئەمە با بڵێین گوڵە ئەمەش لێرە بە حساب خۆرێکە دروستم کردووە کە وەکو ئەکرێ پەپوولەش دەرهاتەوە. وەکو پەپوولەش دەرەچێ. چەند بۆ خۆ دانێ مامۆستا؟ فەقیر کەس سەختە بە دوی خۆی. خۆی ناڵێت ترشا سەحەر دەست خۆش بێ مادام ئێمە نۆ لە دەبووین. تەواو دەستان خۆش بێ جەنابت. هەدەفەکە ئەوەیە مەسەلەن دایک و باوک. کۆمەڵێک فکرەیان بینە جا شتی زۆر جوانتر لەمانەش هەیە زۆر زۆر جوانتر لەمانە هەیە. بڵقەکانیەتی با تێک نەچێت. ئەمە بڵقەکانیەتی نابێ بشەوێت بە قەولی ڕەوەند دەبێ. سەحەر ئەمە چیە پێمان بڵێ. ئەمە ماسییەکە ئەوە وتم گژوگیاکانی ناو ئاوەکەیە کە ئەبێ بە توێکڵی خەیار دروست بکرێت تەبعەن چون خەیار نەبوو لێرە بە سێوی سەوز ئەمەش بڵقەکانیەتی ئەتوانن بە جەماعەت ئەڵێن ئەوە قرژاڵە. نە بەخوا قەسەم قرژاڵ نیە. ماسی ئەوەی من بینیم ماسی بوو مامۆستا ویلان قرژاڵە یا گرینگ ماسی؟ ببە بە دادوەر. گیانەوەرێکە لە ئاواژی. بەڵام ئەمەیانی تر لە ساسە دڵنیام ئەمەیان ئەوە گوڵە. گوڵە ئەمەیان گوڵە لە مای گومان. بەس هەنارەکەمان بێ ناز کرد لێرەیە. هەنار هەنار هەر بۆ خۆی ڕەنگی ئەوی زۆر زۆر جوانە ئەمە ئەتوانی بە چ بیرۆکەیەک دایبنێ مامۆستا؟ هەنار وەڵاهی لە ئێستا بیرۆکەیەکم بۆی نییە بەس ویستم یەک خاڵ باس بکەم. بەڵێ. فەرموو. هەنار ئەکرێ وەکو دیزاین بەکاری بهێنی هەر بۆ جوای مەسەلەن وایە. لێرە وەکو دیزاینێکی شتێکی جوان بەکاری بهێنی ئەکرێ. خۆت هەر بەو شێوازە بڵین مامۆستا خواردن هەماداکەی بۆ مناڵی خۆت بۆ بۆ مناڵەکانی باخچە بێگومان لە لە باخچەکانی خۆمانە. زۆر ئیهتیمام بەم چالاکیانە ئەدەین بەڕاستی گرنگێکی زۆر زۆر بە چالاکی میوەکان ئەدەین حتا بەهای تایبەتمان هەیە یەکێک لەو شتانەی کە مەسەر لە باخچەکانە بەعام و ئێمە زۆر ئیهتیمامی پێدەین بابەتی بەهاکانە هەردوو هەفتە جارێک لەسەر بەهایەکی تایبەت ئێمە بە شێوازی جیاواز بە مناڵەکانی ئەڵێینەوە هەر جارە بۆ نمونە وەکو گفتوگۆکردن، ڕەوشتەکانی گفتوگۆکردن وەکو جەستەپارێزی مەسەلەن یەکێکە لەو بابەتانە، ئەتەکێتەکانی نان خواردن و یەکێک لە ناو بەهاکانە کە لە سەرەتا تا کۆتایی ساڵ نزیکی شانزە بەها لە باخچەکانی ئێمەیە ئەخوێندرێ، یەکێک لەوانە بابەتی خواردنە. جا ئەمە کە باسی ئەم ئەڵین دوو هەفتە بۆ ئەم بەهایە هەر لە مودیر و معاونەوە حەتا مامۆستا و چاودێرە تایبەتەکان و ڕێنماییکاری پەروەردەیی تەواو لەسەر ئەم بابەتە بە شێوازی جیاواز قسە ئەکەن وانەی تایبەتی لەسەر ئەخوێندرێ گۆرانی تایبەتمان بۆ ئەم میوانە هەیە کە لێ ئەدرێ گۆرانیان بۆ ئەڵێن بەشێک لەمانە لە شێوەی دەستا هەیە مەسە میوەیەکە قسە ئەکا. وەکو بووکەڵە لە پشت دیکۆرێکەوە کەسێکە لە پشتەوە قسە ئەکا ئەڵێ من فڵان میوەم من ئەم سوودەم هەیە من خۆ زۆر باشم ئەمانە کۆمەڵێک شێوازن کە بەکاری ئەهێنین لە باخچەکانا زۆر زۆر ئیهتیمامی پێ ئەدرێ چیرۆک وەک پێشتر باسمان کرد بەو تەریقەیە و لە حتا بە چالاکی بە شانۆ بە نمایش زۆربەی کار لە کاتی ڕیزبوونی بەیانیانی مناڵەکانە دوو مناڵ یان دوو مامۆستا بە دابەزینە ئاستی مناڵ کە مناڵە بێ بتانی بۆکو خۆی بە تەمەنەکەی خۆی فێری شتی بکەی ناکرێت تۆ لە ئاسمان و ئەو لە زەوی میوە باشە میوە ڤیتامینە تێناگا لەمەی تۆ بۆیە بێت مەسەلەن دابەزی بۆ شانۆی یەک باسکەی مناڵێک کە میوەی خواردووە چۆنە ئەمڕۆ ئەی ئەگەر مناڵێک مەسەلە میوە کەم بخوا ئەکرێ مەسە ئەو مشکیلانە چییە کە ڕووبەڕووی بێتەوە جا ئەمانە بەکارهێنین یەک یەک ڕێنمایی تر جاری وایە بابەتی خواردنی میوە بابەتی حەزە ئیتر تۆ مەسەلەن دوای هەوڵدانێکی زۆر ڕەنگە مناڵەکەت هەر نەیخوا حەزی لێی نەبێ نەتوانێ ئێمە ئەمە بۆ گەورەکانیش هەر ڕاستە ئەمە لێرە دە عەفوم کە بۆ گەورەکانیش هەر ڕاستە هێشتا کۆمەڵێک خواردن هەیە کۆمەڵێک شت هەیە کە هەر ناتوانین بیخۆین وێڕای ئەوەی کە ئیتر گەورەشین و خۆشمان ئەخوێنین و بەدوایاچین و ئەشزانین کە چەنێ بەسوودە بەس هێشتا هەر ناتوانین ئەی چی بکەین لە حاڵەتێکی لەم جۆرەیە بەدوای بەدیلەکەیا بگەڕێ یعنی ئەکرێ مەرج نییە مەسەلەن ڤیتامین بی شەش کە یەکێکە لە ڤیتامینە مەسەلەن زۆر گرنگەکان بۆ لەش کە هۆکاری دروست بوونی مەسەلەن خڕۆکەی سوورە هەبوونی لە جەستەیا زۆر هەوکردن کەم ئەکاتەوە کۆمەڵێک سوودی زۆری بۆ جەستەیە کە من ناچمە بەڵام مەسەلەن یەکێکە لە ڤیتامینە بەسوودەکان ئەمە لە مۆزا هەیە ئەی گەر مناڵەکەم مۆزی نەخوارد لە گوڵەبەڕۆژەشا هەر هەیە لە گۆشتی سوور و مریشکیشا هەر هەیە بۆیە ئەگەر مناڵەکەت جۆرێک لە میوەی هەر نەخوارد زۆر ئیتر ناچار بەوەی مەکە بیخوا دیارە حەزی لێی نیە ناتوانێ بە دوای بەدیلی ئەو خواردنانە بگەڕێ کە ئەکید بۆ هەر ڤیتامینێک کۆمەڵێک سەرچاوەی جیاواز هەیە گەر لەمەیان نەبوو لە شتێکی ترا هەر ئەیدۆزیتەوە. دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ تۆ مامۆستا زۆر خۆشحاڵ بووین. سوپاس بۆ ئێوەش سەربەرز. سوپاس بۆ تۆ.